ئیتر خەریکیم حیوانداری و ئاژاڵداریە بین لەخوا بەزیایە باشە هەرچەند زۆر مەسروفشتی زۆر تێچێ بەڵام ئەلحەمدوللا ئێمە باشە لەخوا بەزیاوێ سپاس بۆ خۆ باشە ئەلحەمدوللا لە مانگی شەشتر لەو کاتە بارەکەین تا مانگی نۆ تا دە ئەو ناوە لێرە بین ئیتر دوای ئەگەڕێینەوە ئەو کاتە ئیتر ئەیرە سار دەکەم شوێنە بە عەمەل نامێنێ چونی بۆی کە پروشتە ئەم شوێنە سار دەبێت ئیتر ئەگەڕێینەوە بۆ دێگەی خۆمان وەڵڵا ئەلحەمدولیلا خۆشە ئێمە بەلامانە خۆشە چونکی ئیشەکە هەر لە باو باپیر و هەر ئەم ئیشەمان کردو ئێمە ئیشەکە بەلامانە خۆشە بەلامان ناڕەحەت نی هەر وازمان لێ نەهێنا هەرچەند خەڵک وازی لێنێ ئێمە هەر بەردەوام بووین ئەلحەمدولیلا شتێکی باشی جای تۆ هەر باشە ئەلحەمدولیلا داهاتێکی هەر هەبێ ئیشەڵڵا وەڵا بزنە دۆشین یەکژەم و مەشکە ژەنین دووسێ ڕۆژ جارێ ئیتر ئیشمانەوەی نان و چا دروست دەکەین و ئیتر ئیشەکەمان ئەوەی وەڵا بۆ عەشیا بلێوەڕێنین و بۆ خێویکەین و ئابۆ ئەوەی دێکەی خۆمان ئاوی کەمە و لەوەڕی کەمە و ئابۆ ئەوەی وەڵا یارمەتی پیا و ئیتر هەر ئەم عەشیایە خەریکیەوین و ئیتر ئەوە پیا و شوانە و ئیتر ئێمەش جارجارێ دۆشین بەیانی و ئیتر تەواو وەڵا ئەیژەنین و پارە بکای فرۆشین و پارەیش نەکا خۆمانی خۆی براکەم سێ ماڵین ئێمە لێرە ڕۆژانە بە شوانی و ئیتر سەرقاڵین بەیانی دەریەکەین و ئیتر شوانین بڕێ لێوەڕێنین و نیوەڕۆ هەم یێنینیەوە بۆ ماڵە و هەم دەور سعاتێ هەم لێ خوڕینەوە هەم ئێوارە هەم یەنینیەوە بۆ ماڵەوە ئیتر ئیشمان شوانیە براکە شوێنە پێڵێن سیابواران ئیتر بین نامپارێز و کانی مانگایە و وەڵا ئەیرە شوێنێکی فێنکە و ئاوی هەیە و لەوەڕگایەکی باشی هەیە و بۆ وێن